یەکەم کاردانەوەی دوای گرانبوونی نرخی بنزین لەلایەن شۆفێرانی هەڵەکانی ناوشاری سلێمانی دەستی پێکرد. سەرجەم شۆفێرانی هەڵەکانی ناوشار لەبەردەم قایمقامیەتی سلێمانی خۆپیشاندانیان ئەنجامدا و داوای هەرزانکردنی نرخی بنزینیان دەکرد، بەڵام کەس گوێی لە داواکاریەکانیان نەگرت. لە تاسوزۆ هێڵی تاسوزێ لە تاسوزۆ نەفەرێنین بە 150 بۆ ناوشار بەم قەڵەباڵغێ بەم گازگرانیە. هەڵوێستمان ئەوەیە کاکە جیان ئێمەش بەڕاستی زەرەرمەند بووین ئەم ئیشەیە. زۆربەی گاز و بنزینە کاکە، سارەیتر گاز و بنزینە، هێڵی ئێمە زیاتر بنزینن. باوەڕکە کە یێنێ ئێرە خوا ئاگای لێ کولی کاروانەبایی 19000 بنزینە خوات، نەفەریش لە تاسوزە 150 تا ئاوارەکان لە ئاوارەکانەوە بێتەوە بە 500 بۆ ئێمە. یعنی حسابکە هەر هیچ جیانیت ڕۆژەکە ئیشەکەن بەس بۆ گاز و بنزین. ئەگەر وعدەشیان لێوە گرین لە قایمقامەتی سلێمانی ئەمڕۆکە، ئەگەر بنزین و گازمان بۆ هەرزانکەن و ئەگەر وابێ بەو جۆرە خەڵک دەرینانێ هەمووی زەرەرەکان، چونکە سایقپاس بەس نە مەعاش خۆرە نە هیچ شتێکە، بەس ئەوەی هەیە. ئەگەر ئەوەش بەس لە زەرەرا بێ نێکی باشترە، هەمووی لە ماڵەوە سێت و تاوە. وەڵاهی بەڵێنمان پێ نەدەن، وە جارێکە لێرە وەسایم بزانین چیمان جوابێنەوە. ئەگەر گەو سابشم هەر یعنی مەعقول نییە، پاسی وایە ڕۆژی 50 لیتر تێکا، ڕۆژی 50000 ئیش ناکا 50000 بیا بە بنزین. دەسەڵات لە ترسی هەڵبژاردن بۆ ماوەی مانگێک نرخی سوتەمەنی جێگیر کرد. ڕاستەوخۆ سێ ڕۆژ دوای هەڵبژاردن نرخی سوتەمەنی لە ناویشیاندا بنزین زیاتر لە 150 دینار بۆ هەر لیترێک بەرز بوویەوە. ئەو بنزینەی لە عراقیشەوە هاوردە دەکرا کۆتایی پێهاتوو، ئێرانی سوتەمەنی نانێرێتە دەرەوە و لە ناخۆی خۆیدا ساغی دەکاتەوە. گرانبوونی نرخی سوتەمەنی گرفتی گەورەی بۆ هاوڵاتیان دروست کردووە. شۆفێرانی پاسی ناوشاری سلێمانی دەڵێن نرخی بنزین و گاز بەم جۆرە بێت ئیدی کار ناکەن و پاسەکانیان دەوەستێنن. ئەو پاسانە پاسی چیە؟ پاسی ئەم ڕەش و ڕوتە نییە؟ ها ئەگە ئێمە نەبین ئەمانە لە شوێشان بۆ کرێ؟ ها کابرا خانەشینە، کابرا نەخۆشە، عیب نییە هەتا کەی؟ وەڵای عیبە بە قورعان. وەڵای تۆگەت بڕۆی باشە بۆ لەکە کو بە 490 بۆ لە بەخا بۆ لێرە نیە. لیترە بنزینیش بە 900 دینار، ئێمە هەموو ڕۆژێ بای 20000 25000 دینارین بە بنزین دەرینانێ. مناڵی هەتیمان پێیە، مناڵی فەقیرمان پێیە. ئێمە مناڵی هەتی حسابێکی تایبەتی خۆی هەیە، مناڵی فەقیرە حسابی تایبەتی خۆیە. خۆی ئێمە سفرە نیە هەڵی ڕژین کاکە، لەبەر چاوە هەموو تەلەبای بڵێن ئەم مناڵە بەلاشە و ئەم مناڵە هەتیوە، ئەم مناڵە فەقیر حاڵە و بەڵای بێ. ئەمە حکومەت چارەسەریکە، پێش دەنگانەکە بووانە بوو بۆ دەنگان خود هەفتەیەکە دەنگمان بوویاوە بۆ دوای دەنگان وایان لە خەڵکەکە کرد. حکومەتی هەرێم تا ئێستا هیچ پلانێکی نییە بۆ دابەزانی نرخی سوتەمەنی. لە کاتێکدا بەشێک لە پەرلەمانتارانی کوردستان دەڵێن تاکە ڕێگە لە بەردەم هەرزانکردنی نرخی سوتەمەنی پشتگیریکردنی پاڵەوگە ناخۆییەکان و پێویستە نەوتی خاویان پێ بدرێت. هیچ پاساوێکیش نییە بۆ پەسەندنەکردنی ئەو ڕێگە چارەیە، بەڵام حکومەتی هەرێم ئامادە نییە ئەوە بکات. لای خۆشیەوە سەرۆکی ژووری بازرگانی سلێمانی لەبارەی گرانبوونی نرخی سوتەمەنیەوە ڕایگەیاند کە حکومەتی هەرێم لە ماوەی 30 ساڵی ڕابردوودا نەیتوانیەوە پاڵاوگەیەکی گەورە دروست بکات کە سوتەمەنی بۆ نێوخۆ دابین بکات و ئەوەی بە هۆکارێکی گرانبوونی زیاتری نرخی سوتەمەنی دیاری کردووە. ڕامێر عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.